لەو بربستانی کە زۆرجار ئەبێتە هۆکاری ئەوەی کە بە قورسی لەسەر وڵاتانی تازە گەشەکردو یەخ وڵاتە پێشکەوتەکانیش بکەوێت. کە پێوترێ ئینڤایرۆمێنتاڵ چالێنج کە ئەمەش بە بەربەستی ژینگەی ناو ئەبێت. بەڕێزان بەربەستە ژینگەیەکان یەکێکترە لەو تەحدیاتانی کە ڕوبەڕووی ئابووری یاخود ڕوبەڕووی سێکتەری وزەبێتەوە تەماشا بکەن. بەڕێزان کە زۆرجار حەقلە نەوتیەکان یاخود چەڵگە نەوتیەکان یاخود ئەو ئیحتیاتی نەوتیەی کە دەرەکەوێت لە وڵاتەکە ئەکەوێتە ناوچەیەکی چڕوپڕی دانیشتوانەوە. بۆیە ئەمە ئەبێتە هۆکاری پێچبوونی ژینگەی ئەو ناوچەیە یاخود ئەو شارە یاخود ئەو لادەیە. بەڕێزان تەماشا بکەن کاتێککە حەقڵێکی نەوتی لە هەر ناوچەیەکە ئادۆزرێتەوە، چ لە هەرێمی کوردستان بێت، چ لە نیجیریا بێت، چ لە ئەمریکا بێ، یاخود لە هەر شوێنێکی دنیا بێت، پێویستە بە درێژایی دەیان کیلۆمەتر ئەو ناوچەیە چۆڵ بکرێت. لەبەر چی؟ لەبەرەوەی سایدیفێکتەکان یاخود لەبەرەوەی کاریگەریەکانی ئەو دەرهێنانی نەوتە زۆر زۆر بە قورسی ئەکەوێت لەسەر هاوڵاتیان، لەسەر خەڵکی بە شێوازێکی گشتی. بۆیە پێویستە ئینڤایرۆمێنتاڵ چالێنج تەحدیاتە ژینگەیەکان لە بەرچاو بگیرێ، یاخود بەربەستە ژینگەیەکان بە شێوازێکی گشتی لە بەرچاو بگیرێت بۆ ئەوەی کە چی بێت، بۆ ئەوەی کە ڕوبەڕووی دانیشتوانی ئەو ناوچانە ڕوبەڕووی مەترسی نەبنەوە، ڕوبەڕووی نەخۆشی نەبنەوە، ڕوبەڕووی ئەو دەرهاوێشتە خراپانە نەبنەوە کە لە ئیستیسمارات و لە ڕوبەرهێنانی نەوتە دەستیانەکەوێت. بەڕێزان هەر بۆ معلوماتی بەڕێستان، ئێستا هەمووتان ئەزانن ناوچەی بازیانی کە لەو ناوچانەی کە زۆرترین کۆمپانیای تێدایە، مەسەلەن کۆمپانیای چیمەنتوی تێدایە، کۆمپانیای مەسی تێدایە، یاخود کۆمپانیای ستیلی تێدایە، کۆمپانیای مەسەلەن ئاسنی تێدایە، کۆمپانیای کارەبای تێدایە و بەرهێنانی کارەبا. تەماشاکەی بەرەزان بە پێی سەرژمێریەکی تەندروستی یاخود پزیشکی کە دەرکەوتووە دانیشتوانی بازیان لە چەند ساڵی داهاتووە ڕوبەڕووی کوشندەترین نەخۆشیەکان ئەبێتەوە بەداخەوە. یعنی ئەمە جێی مەترسیە، بەڵام تا ئێستا لە هەرێمی کوردستانە چ لەلایەن حکوومەتەوە بێ یاخود لەلایەن هەر ناوچەیەکی تر لایەنێکی پەیوەندی ترەوە بێ، یعنی تا ئێستا بەجددی لەسەر ئەم مەوزوعە نەهاتووە دەست. بۆیە ئەمە یەکێکە لە قورسترین یاخود یەکێکە لە سەختترین تەحدیاتەکان لایەنی ژینگەی، لایەنی ئینڤایرۆمێنت، کە ئەمە ئەبێتە هۆکارێکی مەترسیدار و کوشندە لەسەر چی؟ لەسەر دانیشتوانی ئەو ناوچانە. بۆیە زۆرجار ئەم حەق لە نەوتیانە پێویستە حکوومەتەکان و پێویستە لایەنە پەیوەندیدارەکان یاخود پێویستە کۆمپانیا نەوتیەکان ئەم خاڵە لە بەرچاو بگرن کە لایەنی ژینگەییە کە ئەبێتە هۆکارێکی مەترسیدار لەسەر ئەو ناوچانە. بۆیە پێویستە ئەو ناوچانە چۆڵ بکرێت، حکوومەت بە هەموو شێوازێک دام بکرێت. بەڕێزان هەر بۆ مەعلوماتی خۆتان حەزەکەم خاڵێکی تر باس کەم کە لەناو گرێبەستی کاتێک گرێبەست دەکرێت لەگەڵ کۆمپانیایەکی نەوتی لە نێوان حکوومەتەکانە بۆ ئەوەی کە ئیستیسماری نەوت بکرێ، تەماشاکی خاڵیش تیا بۆ تەرخانکردن یاخود بۆ چارەسەرکردنی ئەم خاڵە کە پێوترێ ئینڤایرۆمێنتاڵ چالێنج. شتێک هەیە لە هەموو گرێبەستێکی نەوتیە بەناوی کۆرپۆریت سۆشیاڵ ڕیسپۆنسبیلیتی، CSR، کۆرپۆریت سۆشیاڵ ڕیسپۆنسبیلیتی. ئەم کۆرپۆریت سۆشیاڵ ڕیسپۆنسبیلیتیە لە پێناو چیە؟ لە پێناو یارمەتی یاخود لە پێناو هاوکاری بەرپرسیارەتی کۆمەڵایەتیە. بەڕێزان پێویستە کاتێک لە هەر ناوچەیەک کۆمپانیایەکی بیانی ئیستیسماری نەوتەکات، پێویستە بەشێک لەو داهاتە یاخود بەشێک لەو قازانجا کە بە ڕێژە ئیتر ئەمە لە گرێبەستەکەی ئاماژی پێکرێت لە سا٣ بۆ لە سا٥ی هەموو ئەو قازانجا تەرخان بکرێت بۆ بوژانەوەی ئەو ناوچەی کە حەق لە نەوتیەکەی تێدایە، بۆ گوژانەوەی ئەو ناوچەیەی کە فێڵدە نەوتیەکەی تێدایە. بۆ نمونە لە ناوچەی چەمچەماڵە ئەم کۆرپۆریت سۆشیاڵ ڕیسپۆنسبیلیتیە بوونی هەیە. هەر بۆ مەعلوماتی بەڕێستان لە سا٣ پێویستە لە سا٣ هەموو ئەو داهاتەی کە لە منتیقەی چەمچەماڵە لە ناوچەی چەمچەماڵە تەرخان نەکرێت پێویستە لە سا٣ بۆچی بڕوات؟ بۆ کۆرپۆریت سۆشیاڵ ڕیسپۆنسبیلیتی. لە ناوچەی گەرمیانە لە فێڵدی حەسیرەیە هەمووتان بیستوتانە، حەسیرە یەکێکە لەو فێڵدە گەورانەی کە ئیستیسماری نەوتەکرێت لە سنووری سلەیمانیە. بەڕێزان لەم فێڵدی حەسیرەیە پێویستە بە پێی یاسا و بە پێی ئەو گرێبەستەی کە لە نێوان حکوومەتی هەرێمی کوردستان و لە نێوان ئەو کۆمپانیانەی کە ئیستیسماری نەوتی ئەکەن پێویستە لە سا٣ بۆ لە سا٣ و نیوی تەرخان بکرێت. بۆچی؟ تەوان باز لە داهاتەکانەکەی تەرخان بکرێت بۆ بژانەوە
بۆ پەرەپێدانی ئەو ناوچەی کە تیدا ئیستیسماری نەوتەکرێت. ئێتر لە دانانی نەخۆشخانەیە، لە دانانی قوتابخانەیە، لە دانانی لە نۆژەنکردنەوەی ڕێگاوبانەکانە، لە دانانی پردا، لە دانانی باخچە و سەوزایی و مەسەلەن هەموو ئەم شتانەیە پێویستە لە سااسێ بۆ لە سااسێ و نیوی تەخام کرێت بۆ ئەوە، بۆ ئەو ناوچانە لە پێناوچیا لە پێناو ئینڤایرۆمێنتاڵ چالێنج، بۆ ئەوەی کە ئەم تەحدیاتە ژینگەیانە کەم بکەنەوە، بۆ ئەوەی کە هاوڵاتیەکانی ڕووبەڕووی یاخود کەمتر ڕووبەڕووی زیان بێتەوە، بۆ ئەوەی کە بە شێوازی گشتی لە پێناو دانیشتوانی ئەو ناوچەیە یا ئەو شارە تەرخان بکرێت. و خاڵێکی ترمانەیە کە زۆر زۆر گرنگە بەڕێزان ئینستەیبڵ پرایس، واتا ناجێگیری و یەواتا ناسەقامگیری نرخەکانمانەی ئێمە. بەڕێزان ئینستەیبڵ پرایس ئەمە فاکتەرێکی نێودەوڵەتیە کە لە هاوکێشە ئابووری نێودەوڵەتیەکانە تەماشاکەی زۆر جار احتیما دەکرێتە سەیری. پرایس یەکێکە لەو فاکتەرانەی کە زۆر جار کورسترین تەحدیاتە لەبەردەم وڵاتانی خاوەن نەوتی. تۆ تەماشا بکە بەڕێزان نرخەکان مەسەلەن زۆر جار ئەبێتە فاکتەرێک بۆ بژاننەوەی ئابووری لە دەوڵەتێکشە، و زۆر جار ئەبێتە فاکتەرێک بۆ داڕوخانی ئابووری لە دەوڵەتێکە. ئەگەر لە بیرتان بێت لە کاتی ڤایرۆسی کۆرۆنا کە مێژوویکی دوورودرێژی نیە لە ساڵی 2019 بوو، هەموومان بیرمانە، تەماشاکەی لە ساڵی 2020شە نرخی نەوت بە جۆرێکدا بەزی کە بوو بە ماینەس، کە هاتە خوار سفرەوە. تەماشا بکە بەنازان، یعنی ڕاستە ئەم سارا کە بەرمیلێکی نەوت بوو بە سفر دۆلار یاخود بوو بە ماینەس، کە زۆر کۆمپانیا گەورەکانی دنیا ئەیانوت هەر کەسێک ئەوێ نەوتەکەمان با بە خۆڕایی بەرێ بەس لە پێناو چیە، لە پێناو بەتاڵکردنی ئەم بارە نەوتەکانیان. یعنی تەماشا بکە بەرەزان نرخی نەوت وای لێهات، بەڵام بە شێوازێکی گشتی وەکوتمان ڕاستە ئەم نرخە، ئەم سفر دۆلارە نرخی حەقیقی نەوت نەبوو، بەڵام بە شێوازێکی گشتی خۆ نرخی نەوت دابەزی بۆ 20 دۆلار، خۆ نرخی نەوت دابەزی بۆ 30 دۆلار. تەماشا بکە وڵاتێکی وەکو عێراق و هەرێمی کوردستان وەک لە محاضرەکانی پێشترە ئاماژەمان پێکرد لە سانە و پێنجی پشت بە چێ بەستێ، پشت بە داهاتە نەوتیەکانە بەستێ. بۆیە دابەزاندنی نرخی نەوت بە شێوازێکی ڕاستەوخۆ کاریگەری لەسەر چێ بێت، کاریگەری ببوورن لەسەر داهاتە نەوتیەکانە بێت. تۆ تەماشا بکە بەرمیلێک نەوت لەکوێ بە 20 دۆلار بیفرۆشی و لەکوێ بە 100 دۆلار بیفرۆشی یا خۆت بە 80 دۆلار بیفرۆشی. بەڕەزان لە ساڵی 1930ەکانەوە بەپێی ڕێکەوتنێک کە لە ساڵی 1928 کە دواتر ئاماژەی پێیەکەین، لەو کاتەوە نرخی نەوت جێگیرکراوە، لەو کاتەوە نرخەکانی نەوت بۆ هەر بەرمیلێکی نەوت دانراوە. مەسەڵەن زۆر جار فاکتەرە نێودەوڵەتیەکان کاریگەریان لەسەر نرخی نەوتە بووە، زۆر جار بارودۆخە تەندروستەکان کاریگەریان لەسەر نرخی نەوتە بووە، زۆر جار ململانی سیاسی، زۆر جار ململانی ئابووری، زۆر جار ڕێکەوتن دیبلۆماسیەکان، و زۆر جار ڕێکخراوەکانی وەکو ئۆپیک، زۆر جار ڕێکخراوەکانی وەک گروپ 8، زۆر جار 8 وڵاتە پیشەسازیەکەی عالم بە هەشت ماشینە گەورەکەی ئابووری نەوە بێت، کە ئەمانە بە شێوازێکی ڕاستەوخۆ ئەتوانین بڵێن کاریگەریان لەسەر نرخی نەوتە بووە. زۆر جار وڵاتانی وەکو سعودیا، زۆر جار وڵاتانی وەکو رووسیا، زۆر جار وڵاتانی وەکو ئەمریکا بە شێوازێکی کاریگەر کاریگەریان لەسەر نرخی نەوت هەبووە. کەواتە یەکێک لە قورسترین چالەنجەکانی ئیکۆنۆمیک وەکو لێرە ئایبینن، لە قورسترین چالەنجەکانی ئیکۆنۆمیک ئینستەیبڵ پرایس، ناسەقامگیری یاخود ناجێگیریە لە نرخەکانی نەوتە بۆ هەر بەرمیلێکی نەوت. تەماشا بکە بەڕێزان بەنسبەت ئەو وڵاتانەی کە بە شێوازێکی تەواوەتی، بە شێوازێکی پەرفێکت پشت بە نرخی نەوتە بەستن یاخود پشت بە فرۆشتنی نەوتە بەستن، وەکو عێراق، وەکو نایجیریا، کاتێککە نرخی نەوت دابەزێت تەماشاکەی ئەم وڵاتانە بە شێوازێکی ئێجگار گەورە کاریگەر ئەبن بەم گۆڕانکاریە لە نرخی نەوتە. بۆیە ئابووریەکانیان بەرەو دواوەڕۆت، بۆیە ئابووریەکانیان بە شێوازێک لە شێوازەکان تووشی قەیرانە بێتەوە، تووشی بارگرانی یاخود تووشی بارگرشی ئابووری ئەبێتەوە. بەڵام زۆرێک لە وڵاتانەشی کە مەسەلەن پشت بە داهاتە نەوتیەکانە بەستن، کاتێکە نرخی نەوت دابەزێت یاخود ببورن، کاتێکە نرخی نەوت بەرزە بێتەوە، تەماشاکەی ئاراستەی گشتی ئابوریەکانیان
بە جۆرێک لە جۆرەکان بەرەو باشتربوون ڕوا بە جۆرێک لە جۆرەکان بەرەو جێگیربوون ڕوات. مەمثلەن ئێستا وەکو ئەبینەن ئێستا ساڵی 2021 بەهۆی بەرزبوونەوەی نەخی نەوت بۆ هەر بەرمیلە نەوتێک کە گەشتووە بە 62 بۆ 63 دلار لەم یەک دوو ڕۆژە وەردەوامی یاریەکە تەماشاکی بەڕێزان وردە وردە بارودۆخی دارایی و ئابووری لە هەرێمی کوردستان و لە عێراقیش باشتر بووە. تەماشاکە ئێستا ئەتوانرێت هەرێمی کوردستان موچەت تا ڕادەیەک لە کاتی خۆیان بات ئەتوانێت مەسەلەن مەشاری و پرۆژە ئابوریەکان، پرۆژەی سەکەنی، پرۆژەی پرد و ڕێگاوبان و نەخۆشخانەکان هەموو ئەمانە نۆژەم کاتەوە یاخود تا ڕادەیەک ئەتوانێت بڵێی دەست پێ بکاتەوە و لەگەڵ هەموو ئەمانەشا تا ڕادەیەک کەمکردنەوەی پاشەکەوت یاخود ئەو ڕێژەی کە لە موچەی هەر فەرمانبەرێکی بڵی لە هەرێمی کوردستان وردە وردە لە ساعە 21 کردوێتێت لە ساعە 15 بۆە ئەمە بە شێوازێکی گشتی بەهۆی چیەوە بەهۆی بەرزبوونەوەی ئەو نرخانەوەیە کە بۆ هەر بەرمیلە نەوتێک دانراوە کە گەشتووە بە 62 بۆ 63 دلار لەو یەک دوو ڕۆژە بەردەوام یاریەکە ئەتوانین بڵێین بە شێوازێکی گشتی لە 160 دلارەوەیە کە ئەمەش کاریگەریەکی ئێجگار باشی هەیە لەسەر ئابوریەکەی و هەرێمی کوردستان و عێراق و هەموو ئەو دەوڵەتانی کە پشت بە نەوتی ئەبەستن یاخود پشت بە فرۆشتنی نەوت ئەبەستن ئەتوانن سوودی لێوە بن. خەڵکی ترمان هەیە بەرەزان ئۆیل ئاند گاز پرایسس.